Zlatan Levi, وەکو بەڵێنم پیاون ئەم ڤیدیۆیە لەسەر وەڵامی کۆمەنتەکانتانە بێت نەگەم ڤیدیۆی لەواتێ بە چەند ڤیدیۆیەک بکرێت بە بەشبەش بۆ تاندانیم لەبەرەوە پرسیارەکان زۆرن هەروەها هەر کەسێک چووە لە کۆمنتێکەکان نزیکی سێ چوار پرسیاری کردووە بۆیە احتیمال هەیە وەڵامی یەک پرسیاری یاخود دوو پرسیار بدرێتەوە لە کۆمنتەکانە هیوادارم گلەیی نەکەن بۆی کە ئەوانی کەش مەجال هەبێت وەڵامی پرسیارەکانیان بدرێتەوەوانێ هەروەها وەڵامەکان بە شێوەیەکی زۆر زۆر کورتەیەمەوە بۆی کە ڤیدیۆکە زۆر درێژ نەبێت و بڵێن کوڕەکە درێژدادات ڕێدوایی لە کۆمنتی ژوان بنووسن ئەگەر سێری ڤیدیۆی دوورودرێژەکەن تاقەتتان هەیە ئەوە ڤیدیۆی دوورودرێژتان بۆکەم ئەگەر نە ئەوە ڤیدیۆتان هەر بە کورتی بۆکەم وە کۆمنتەکان بە عام ئەوانی فەیسبوک و یوتیوبش وەڵامەیەمەوانێ سوڵتان هەڵکەوت ئەڵێت دوای دەستخۆشی ئەومانە و سیویەتی دەستی وەش خۆش بێت کاکڕاوە کاتێک باشترین و گونجاوترین کاتە بۆ یاریکردن ئایا شەوان ئیسفادە لە یاری ئەکرێت تاڵان کۆمنتەکان هەوڵێن بە کورتیش بێخێنمانێ بۆی کە هەنێک کۆمنت لە بەرەوەی دوو درێژ بوون زۆر دوو درێژ بوون بۆم پرسیاریان کە کردوتە ئەڵێ گونجاوترین کات بۆ یاریکردن ئایا شەوان ئیسفادە لە یاری ئەکرێت شەو بۆ ئیسراحەت دروست کراوە ئەگەر تۆ بە ڕۆژ مەجالە نییە بچی بۆ وەرزشەکەت ئەوە عادی ئەحتیادیە بیکەیتە ئێوارانەوە بەڵام ئەگەر تۆ پرسیار لە منەکەیت من دوانی وەڕوامە باش ئەزانم بۆی کە شتانی کە خواردوتە یاخود کالۆری کە خواردوتە بە درێژای ڕۆژەکە بە نیوەڕۆ یاخود دوانی وەڕۆ بتانی بی سووتێنی هەموو ئە بەیانەگە گەربەز ئەو بخۆیت و بچیتە قا تەمرینی خۆت بکە هیچ کێشەی تەندروستی بۆ دروزەکە نازان تۆ لێراتێ بە شەو بچی بۆ قا یان بە ڕۆژی بۆ قا لێرە نەخی هیچ کێشەیەکە بۆ دروست ناکات بۆ چی کێشە بۆ دروستەکە تۆ بەیانەگە برسید نەبێ ئاساییە چۆ وەرزشی خۆت بکە و دوایەوە کە هاتی تەوە توانی نام بخۆیت یاخود نانی بەیانی بخۆیت وە کاتەکان کاریگەری لەسەر خواردن دروست دەکا و ناوەی جەستە بۆ نمونە مۆز ئەگەر بە ڕۆژ بخورێت یان بە شەو گۆڕانکاری لە پێکاتەکە ڕوە و لەش ئیگۆڕێ بۆ وزە سوودی خۆی بگەیەنێت سواس بۆ ڤیدیۆکان تاوان تۆ ئەگەر مۆس ڕێژێکی زۆر کاربۆیدراتی تیە ئەگەر مۆس بە ڕۆژ بیخۆیت ئەو کاربۆیدراتە ئەگەر بە ڕۆژ بجوڵێیت و وەرزشی خۆت بکەیت کاربۆیدراتەکە سەرفەکەی بەڵام تۆ ئەگەر بە شەوە چی مۆزە خۆیت و میوە خۆی تاوان کاربۆیدراتەکە چییە بێ لەش ئیکا بەچەوری خەزنیەکە بۆ ڕۆژی دواتر بۆ شێوەی چەوری کۆ بێتەوە لە لەشە کاربۆیدرات دایمە بخەنە ڕۆژ پرۆتین و چەوریەکان بکەنە ئێواران یاخود شەوان بۆی کە ئەو هیلاکی کە بە ڕۆژ کردووتە یاخود ئەو وەرزشی کە بە ڕۆژ کردووتە ئێوارەکەی لە ڕێگەی پرۆتینەوە سوودی لە وەرگری یاخود سوودی تەواو لە پرۆتینەکان وەرگری کە ئێوارە وەرەگری ڕێکار حاجی ئەڵێ سەلام و عەلەیکم کاکڕەوە لە شستا تەوان وتم لە هەر کۆمنتەیە وەڵامی یەک پرسیار یاخود دوو پرسیارە درێتەوە ڕێکار حاجی ئەڵێت تەوان دووەم پرسیاریانە خوێنمەوانێ ئەڵێ کەری بایەم زۆر یاریزان بە کاری دێنێت ئایا باشە بۆ یاریزان یادی هیچ زەرەرێکی نییە ڕوونکردنەوە یەک لەسەری بدەیت کەری بایەم هیچ زەرەرێکی نییە تاڵان هەموو شتێک زۆر خواردنی زەرەری هەیە ئەگەر نەکرێت بە عادەت و هەموو ڕۆژێک نەخورێ نەخێ هیچ زەرەرێکی نییە زەرەری بۆ هەبێت لە کەری عەلی بابا زۆر زۆر باشترێکە لەبەرەوەی کەری عەلی بابا ڕاستە هەرزانترە زۆر زۆر هەرزانترە نزیکی سێ قات بەرامبەر بە کەری بایەم هەرزانترێکە بەڵام وەیە ئۆمیگا شەشی زۆر زۆرتیایە کەویش ڕێژێکی زۆری لێبخورێ باش نیە لەبەری ئۆمیگا شەش لە زۆربەی زۆری خواردنەکانە هەیە بەراورد لەگەڵ کەرەی بە ئەجا ماری پۆتەر دیزان و کۆمنتی نووسیوەتەوانێت لەم ڤیدۆشاڵێت مامەسا ڕۆژان ڕاهێنانی یەک ماسوولکەیان دوو ماسوولکە بەیەکەوە بکرێت باشترە بەیەکەوە باشترە بۆ تێستی سیرۆن ئایا گەر تەنها ڕاهێنانی یەک ماسوولکە بکەین بۆ تێستی سیرۆن باشتر نییە چونکە ئەو ڕۆ تێستی سیرۆنی لە دەستەماندا تەنها کار لەسەر ئەو ماسوولکەیە دەکا بەڵام ئەگەر ڕۆژان ڕاهێنانی دوو ماسلکە بکەین دەبێتە هۆی داواژبوونی ئەو بڕە تێسە سیرۆنی تێسە سیرۆن ڕاستە خۆ ناسێت لەسەر ماسلکەکە ئیش بکات تێسە سیرۆن بە شێوەیەکی ناڕاستە و خۆ ئیش لەسەر ماسلکە و گەورەبوونی جەستەکە نەک تێسە سیرۆن حەقی بەسەر بەس ماسلکەوە نییە زۆر شتیکە هەیە لە جەستەیە گۆڕانکاری بەسرە لە ڕێژەی دەردانی تێسە سیرۆنەوە خۆمە پرۆتین نییە بڵیت تەمرینی دوو ماسوولکە بکەم دوو پرۆتینەکە زیاترە چێ بۆ دوو ماسوولکەکە یاخود بۆ یەک ماسوولکەکە ئەوەم ڕوون کردوەوە لە ڤیدیۆیەکی کە وابزانم ڤیدیۆکەی کەشت هەر بینیوە یاخود
ئەگەر نەشیبینی و ڕاستەیەی کە بۆ ڕوونکردنەوەی کۆرسەکان کە ڕوونم کردوەتەوە لەسەرەوەی ئایا تەمرینی یەک ماسوولکە یاخود دوو ماسوولکە بکەیت. سامان ئیبراهیم فەقیە پرسیارێکی کردووەڵێت سڵاو من یاریزانێکی ئاس ناوەندم وە لە ئەسکەندەناڤیا ژیم کە هەژمان خۆر بەس لە فیلمە ئەبینی ئایا ئەگەر تانگان عەلی بەکاربێنم یان سەپلیمێنتی ڤیتامین دی بکڕم کە لە ئۆنلاین هەیە کە لە 1.20 گرامەوە تایەتی تا 4000 گرام 4000 گرام نییە بەڕێن 4000 گرام نزیکی نیو کیلۆکە چۆنە بێ لە 1.5 نیو کیلۆی تیا هەبێک ئەوە نیە چۆنە بێ نیو کیلۆی تیا بێ بزانە بە هەڵە خوێندوو دەتوانێت چی گرامێک بۆ ئەم جەوەی ئێرە باشە ئەم دوو بەرهەمە ئەتوانن یارمەتی دەرمێنێت بۆ زیادکردنی تێسیرۆن بە شێوەیەکی سروشتیی زەرەرێکی جەستەیی نییە سەپلیمێنت وەکو ڤیتامین دی ئەتوانی وەریگری ئەگەر بە قسەی من ئەکەیت یاخود لە من ئەپرسیت وەڵامی من تر ڤیتامین دی هەیە لەگەڵ زەی تا تێکەڵ کراوە هەندێک جار بە ڕەچەتی دکتۆرە درێ لە ئەوروپا ئەگەر چی وەلای دکتۆرەکەت فەحسێ بکەیت ئەو ڤیتامین دیت دەستکەوێت باشترێک ئەگەر دکتۆرەکەت بۆت بنووسێ باشترە لەبەرەوەی تەسیری زیاترە و جەستەت باشتر وەرێگرێت لەبەرەوەی لەگەڵ زەیتی MCT تێکەڵ کراوە هەروەها زەیتێکی کەش هەیە کە لە ماسیەوە وەرەگیر کە لە جۆرێکی ماسیەوە وەرەگیرێت بە تایبەت لە نەرویژوانە فرۆشرێت ئەگەر مەجاالە بوو لە ڤیددیوەکە ئەوە ڕوونەکەمانێ بۆی کە ئەو کەسانی لە وڵاتە ناژیم بزانن سەپلیمنتێ وەربگرن یاخود بزان یاری دەدەرێکی خۆراکی وەربگرن بەسەر چاو ڤیددیوەکی لەسەرەکەین بە تایبەتی بۆ ئەوە شاڵاو ئەڵێت من کەسێکی زەعیفم بەڵام ورگم بەرەو گەورە بوو ناڕوە هەر خواردنیشم ڕێک کردەوە لەگەڵ وەرزش سوودی نەبوو چارم چییە نازام تۆ چەنێک تا ماوەی چەندێک خواردن ڕێککردوەوە یاخود وەرزش کردووە بەڵێ سوودی نەبوو چکە زۆربەی کەسەکان هەن مانگێک یاخود دوو مانگەچن بۆ وەرزش دوایاڵێ وڵا سوودی نەبوو وازێنێ 13-14 ساڵە چەوری ورە کۆکاتەوە بە تەما بە دوو مانگووە چەوری دابەزێنێ ئەمە ناوێت دەبێت تەحەمول هەبێت بۆ چەوری دابەزان ئەمە یەکەمیان تۆڵیت خواردنم کەم کردوێتەوە یاخود خواردنیشم ڕێک کردوێتەوە خواردن ڕێککردنەوە من نازانم بۆ تۆ چی ئەگەێنێت بەڵام لە ڤیددیوەکە باسم کردووە ئەگەر ویستان خواردن ڕێک بکەنەوانێ وتو مەجەدۆلێک دابنێن ئەو شتانی کە ڕۆژانەی خۆن هەمووی بنووسنەوانێ دوایی وەرن هەمووی حسابکەن بزان بە ڕۆژانە چەنە خواردووە بۆی کە بزانی چ خواردنێکە پێنەکەوتووە یاخود لە نەتیجەی هەفتەکە یا بزانیت ئایا ئەو خواردانی کە خواردوتە بەتەوەقوعی خۆت کە کەم بووە ئایا بەڕاستی کەمە یاخود ئێشتا هەر ڕێژێکی زۆرەکەی خۆیت ئەبێت بینوسیتەوە ئەو شتانێکی خۆیت پرسیاری دووەم ئەم پرسیار هەر زۆر زۆراتوە ئەڵێ ئایا پرۆسەی سێکس کاریگەری لەسەر بینانانی ماسوولکە و ڕژی سیستیرۆن ئایا باشە یان خراپ ئەمە ڤیددیوەکی بەتایبەتیەوێ دوور و درێژیەوێت لەسەرەوە بەڵام ئەگەر بە شێوەیەکی سەریع وەکو وتم وەڵامەکان بە کورتی ئێمەوانێ بەڵێ کاریگەری هەیە کاریگەری باشی هەیە و کاریگەری خراپیشی هەیە کاریگەری باشەکەی ئەوەیە تۆ پرۆسەی سێکسکردن وەکو وایە تۆ کاردیۆ بکەیت بۆ چالاکردنی دڵ هەروەها باشتر تەوزیعبوونی خوێن ڕژەی تێستۆسترۆن دابەزێنێ بەڵێ بۆ ماوەیشی کاتی ڕژەی تێستۆسترۆن دابەزێنێ هەر لەبەر ئەوەیە لە دوای کردنی سێکس زۆربەی کەسەکان تااقەتی ئەویان نییە کە جارێکی کە لە دوایەوە یەکسەر دەست پێ بکەنەوانێ لەبەرەوەی ڕژیستی سیسترۆن لەو کاتەیە داوازێ وەکوتم وەڵامەکە بە کورتی ئەوەیە بۆ ئێستا بەڵێن مەدیح مادەح بەڵێن مادە هەڵێ کار ڕەوە پرسیارەکەم بگورن ئەگەر ناوەکان خەڵات خوێنموانێ پرسیارەکەم ئەوە بوو ئەگەر من داوا بکەم سێ تەواوکەری خۆراکیم بۆ هەڵبژێریت ئەوا چی و چیم بۆ پێشنیارەکەی وە لەبەر چی و چی هۆکارێک تاوانەوە کارەکانی بۆ ڕوون ناکەمەوە لەبەرەوەی ڤیددیوەکە دوور درێژە بێتەوە داوا لێبورد نەکەم و ئەوەش ئەزانم کە تۆ ئەڵێ بە ڕای من هیچ بەکار مێنە بەڵام من ئەمێ بەکاری بێنم و داوا لە تۆ ئەەکەم سێ تەواوکەری خۆراکیم بۆ پێشنیار بکەی کە زۆرترین کاریگەری هەیە لە دروستکرد دروستبوونی ماسوولکە دروستبوونی ماسوولکە بە تەندروستی ئەبێت ئەگەر تۆ تەندروست نەبیت ماسوولکە دروستیش بکەیت سوودێکی ئەوەی لێ نابینیت
تووشی پیەکانەوی تووشی لە وەرزش دوورکەوتنەوەوی بۆیە تۆ ئەگەر داوا لە منەکەیت سێدانت بۆ پێشنیار بکەم کە تۆڵیت خۆ دەزانی بەڕای من مناڵم هیچ بەکارمێنن هەتاوەکو تووان لە ڕێگەی خواردنەوە هەموو بەرهەمەکان وەربگرن. بەڵام تۆ ئەگەر ئەڵی من هەر ئەمێ بەکاری بێنم ئەوە یەکەمیان مڵتی ڤیتامینێکی باش بەکار بێنە، دووهەمینیان تێکەڵەیەکی مینراڵی باش بەکار بێنە، من نازانم لێ چمارکەیەک هەیە لە زینک و مەگنیسیۆم و مەعادنەکان پێکهات بێ. لەگەڵ EAA هەیە یاخود دەتوانیت ئەمینوەک بەکاربێنی، ئەوە هەرسێکیم بۆ دەستنیشان کردی، بەڵام نەکوچی EAA و ئەمینۆش بەکاربیێنی لەبەرو هەردووکی یەکشتە. هەستیار بەکرد کارڕەوە ئەمێ بزانم جگەرە چ تەسیرێکی هەیە لەسەر وەرزشەوان، ئایا ڕاستە دەڵێن جگەرە کێشت دادەبەزێنێت؟ اینجا دەمەوێ بزانم بەبێ یاری دەدەرە خۆراکیەکان چۆن بتوانین کێش سەر بخین. زۆر سپاس بۆڵامدانەوە، سوپاسی نایە من لە خزمەتانە. جگەرە کێشان کاریگەری ناڕاستە و خۆی هەیە لەسەر وەرزش کەویش تەسیرەکاتە سەرەوەی سەر تەوزیعبوونی ئۆکسسیژین بۆ ماسولکە یاخود بۆ بەشەکانی تری جەستە. لە ڤیدیۆیەکی ڕوونم کردوتەوانێت کە چۆن تەسیری ئۆکسسیژین بۆ دەردانی ATP یاخود وزە لە ماسولکەیە کاریگەری چەند زۆرە، بۆیە کاریگەری ناڕاستە و خۆیە بێ بەڵە کاریگەریکی زۆری هەیە. هەروەها ئەڵێت اینجا دەمێ بزانم بەبێیاری دەدێرە خۆراکیەکان چۆن بتوان کێش سەر بخۆین. ڤیدیۆیەکم کردووە ئەویش لەسەر یاریزانی سومۆ، ئەگەر چی سری ئەو ڤیدیۆیە بکەیت ئەو کاتە زانی کێش سەرخستن چۆنە بێت، بۆی کەڵەن ڤیدیۆیە زۆر دوور و درێژ نەبێت. شارام ئاسۆ شرام ئاسۆ ئەڵێت من شەوان تەمرین ئەکەم دوو کاتژمێر دوایی نانی ئێوارە تەمرین ئەەکەم. ڕاستەوخۆ دوایی تەمرین مۆزێکیان پەتاتەی کوڵاو ئەخۆم، پاشان هێلکەی کوڵاو. ئایا ئەو خواردنە هیچ زەرەیەکی هەیە؟ بۆ شەوان زۆر سپاس. ئەگەر لەشر چەور نەبێت نەخێ زەرەری نییە، بەڵام ئەگەر لەشە چەور بێت، ئەگەر ڕێژەیەکی زۆر بێت لەو کاربۆیدراتی کەی خۆیت بە چەوری کۆوە بێتەوانێ، بۆیە پێم باشە لە شەوا من دایمەڵێم وکو پێشتریش وتمەر لەم ڤیدیۆە لە شەوا هەوڵ بە کاربۆیدرات کەم وەربگریت، زیاتر ڕێژی پرۆتین وەربگرە. تەڵای من نازانم ئێوە کە پرسیارەکە کە من نازانم بزەبت لە چ ڕوویەکەوەیکەن. من لە ڕووی وەرزشیەوە زۆربەی جار ڕوونیەکە ڕوونیەکەم و یاخود لەو ڕووە ڕوونیەکەمەوە کە ئێوە چۆنەڵی لەشێکی وشک و یاخود تاڕادەیەک لەشێکی وشک وشکتان هەبێ وش بە مانایەوەی کەمێک چەوری کەم بێ. هەروەها لەو ڕوو بۆتان ڕوونەکەمەوە کە لەشێکی وەرزشیتان باتێ. من نازانم ئێوە تاڵان ڕووە تەندروستیەکەەوە لە پێش هەمویەوەیەتی، بەس نازانم بزەبت پرسیارەکە لە چ زاویەیەکەوە ئەگەن، بۆیە من لەو زاویەوە ڕوونیەکەمەوە کە لێتی ئەگەم چۆن کردووتانە. ڕنگنار ئەڵێت کاگڕەوە من بۆ ماوەی پێنج بۆ شەش مانگ لە قاعە وەرزشم کرد، نزیکەی 30 کیلۆم دابەزان، ئێستا بەس ورگم ماوە دابەزێت. ئایا ئەتوانم لە ماڵەوە بە وەرزشی ورگ ورگ و ڕێجیم دابەزێنم؟ نەخێر ناتوانی بە وەرزشی ورگ و ڕێجیم دابەزێنیت. داوای لێبوردنەکەم کەواو پێڵم، بەڵام ئەوە ڕاستێکی هەچ کەسێکی پێت ئەڵێ لە ڕێگەی تەمرینی ورگ و یاخود وەرزشی ورگ و ڕێجیمەوە دابەزێنی ئەوە غەڵەتە، دابەزاندن نییە. دابەزاندن ئەتوانی بڵێ لە ڕێگەی ڕێجیمەوە دابەزێنم، بەڵام لە ڕێگەی ڕێجیم کردنەوە وەزن دابەزان بۆم ڕوونکردنەوە تۆ لە ڤیدیۆکانی کەیە کە بۆچی غەڵەتە و چەندێک زەرەر بەجەستە دەگەێنێ. دووەمینیان و ئایا هیچ کێشەیەکی هۆڕمۆنیم بوو دروستەکە؟ بەڵێەوە جوابی پرسیارەکەی خۆتت داواتەوانێ کە لە ڕێگەی ڕێجیمەوانێ وەزن دابەزێنی، بەڵێ کێشەی هۆڕمۆنین بۆ دروست دەگە. HA پرسیارەکەت ئەڵێ دوای دەستخۆشی دەسیەوەش خۆش بێ بەڕای من، وەڵامی پرسیارەکەم دیتەوە باشترەوە. پرسیارەکەشم ئەوە بوو ئەگەر بە ئەرگ نابێت، ئایا ڕێژەی پرۆتینی پێویستی ڕۆژانە چەندە بۆ یاریزانێکی بەدی بڵدەر؟ هەندێک دەڵێن بۆ هەر کیلۆیەک لە کێشی لەش 2 گرام پرۆتین ڕێی تۆ چییە؟ تەعاەمە زۆر زۆر قسەی لەسەر ئەکرێت. بەڕای من هەموو ئەوانی کە لەسەری وترام تا ئێستا وەڵامی ڕاهێنەرێکم نەبیستووە کە بۆ ئەمە بە جوانی یاخود بە ڕێژەیەکی
یاخود بە شێوازێکی وا ڕوونکردبوونی بکاتەوە کە بڵی شێوازێکی ڕاست بۆ یاریزانەکە. توەگە بڵی ڕێژەی 2 گرام پرۆتین بۆ هەر کیلۆیەک لە کێشی جەستە. با بڵین تۆ یاریزانێک یەت بۆلات تازەیە، یان کەسێکەکە بێ بە یاریزان یە بۆلات تازێ. کێشی کەسەکە 150 کیلۆە، ئەو بۆ هاتووە وەزن دابگرێ. تۆ ئەکرێ بڵیت تۆ ئەگە بتێ لەشێکی ڕێک و جوانە هەبێ بۆ یاریزانە بڵی بۆ هەموو کیلۆیەکی لەشێ 2 گرام وەربگرە، واتە بە نزیکی ڕۆژی 300 گرام پرۆتین وەربگرێ. نازانم ئەزانم چەندێک زەرەری هەیە خۆلاوانێ ڕێژەی 300 گرام وەرگرتنی پرۆتین لە ڕۆژێک. ئەمە ئەو ئەشکرێ بتانی بە یاریزانێک بڵیت کە بۆ هۆڵی لەش جوانەکە بڵێ ڕێژەی 2 گرام پرۆتین وەربگرە بۆ هەر کیلۆیەکی لەشی کە یاریزانەکە خۆی وەزنی 65 کیلۆ بێت و هاتبێ بۆ وەزن سەرخستن. نەخێر ئەمەشیان ناکرێت. پرۆتین لە ڤیدیۆی کەشا ڕوونم کردوەوە، ئەوە تامبیر نەچێ پرۆتینیش کالۆریە، تۆ کە پرۆتینەخۆی وامەزانن ناوێ بە چوری پرۆتینیش هەبێ بە چوری. تۆ مەڵە ڕێژەیەکی زۆر پرۆتین وەرەگرم و لە لایەکی شەوە بڵێیتەوە بۆ ئەو چوری ورگم لاناچێ، ئەوە بۆ ڕێژەی نازانم چی کەم ناوێتەوە بۆ چوری ژێرمەم و چوری ورگ و نازانم چیم هەیە. تۆ ئایا پرۆتینی بەرهەمی چ وڵاتێکەکە دووەگررتەوەش فەرقێکی زۆر ئەکا لە بەروی هەندێک بەرهەم هەیە هۆرمۆناتی تێکەڵ ئەکرێ بۆ کە کەسەکە کێش زیاد بکە. ئەو شتانە فەرقی زۆر زۆر بۆیە وەکوی کە ڕوونم کردوانێ هەوڵمە خۆت پابند بکەی بۆوانی کە لە ئینتەرنێتەوە بۆ بەو شتانی کە لە ئینتەرنێتەوە باسەکرێ 2 گرام و 3 گرام و نازانم گرام و نیوەک و ئۆنە وەربگرە، ئەبێت کەسەکان دیاری بکرێ. من ئێستا ناتوانم بە ڕێژەیەکی تەواو پێوە بڵێم تۆ چەند وەربگرێ لە بەروی من لە لەشی تۆم بینیوە نازانم لە چه ئاستێکیت و ناشزانم، یانی هیچ شتێک شارەزایی تۆ نیم، بەست ئەوە نەبێت HA-ەکە ناوەکەتە لەگەڵ پرسیارەکە نووسیوە، بۆیە ناتوانم پێوە بڵێم بیزەڵێت چەند گرام پرۆتین وەربگرە. ئەوە بێت لەگەڵ ڕاهێنەرەکەی خۆ تاکە لەشتە بینێت و کە شارەزاوی لەسەر جەستت هەیە و چەندێکە لەگەڵ یا وەرشت کردووە یاخود لە هۆڵەکە وەرشی کردووە بێ ئەو بۆ ڕوونکاتەوە زیاتر. بەزۆک ئەوی کە من ڕوونکردنەوەیەکی سەریعی بەم لەسەری ئەوەیە کە تۆ ناتوانی بە کەسێ بڵێ وەزنی 150 کیلۆ بڵێ ڕۆژی 2 گرام ڕێژەی 2 گرام وەربگرە بۆ هەر کیلۆیەکی جەستت، و ناشتوانی ئەگەر بۆ کەسێک وەزنی 65 یاخود 70 کیلۆ بێ بڵێ ڕێژەی بۆ نمونە بەویش بڵێیت ڕێژەی 2 گرام وەربگرە. ئەمە هەر شتێکە ناچێ بەعقڵیشە. هیوادارم سوتان لە ڤیدیۆ وەرگرتبێ لە ڤیدیۆکانی کە یا بەشی تر وەڵامی پرسیارەکانی کە ئەمەوە تا ئێستا وەڵامیان پرسیارانە ماوەتەوە. هیوادارم سوتان لێ وەرگرتبێ. کاتێکی خۆش. هیوادارم بینەری بەشەکانی کەژون خۆتان لەگەڵ.